لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا عومەر قادر جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک ڕایگەیاند. بڕیاری وەزارەتی پەروەردەی عێراق بۆ هەڵوەشاندنەوەی پشووی ڕۆژی شەمە لە کەندنگەکان گەیشتووەتە بەڕێوەبەریەتی پەروەردەی کەرکووک و لە هەفتەی داهاتووە لە پارێزگاکە جێبەجێ دەکرێت و ڕۆژانی شەمە وەک ڕۆژانی دیکەی هەفتە دەوامی ڕەسمی دەبێت. وتیشی بڕیارەکە سەرجەم دامەزراوەکانی وەزارەتی پەروەردە دەگرێتەوە نەک تەنها خوێندنگەکان. ڕاشی گەیاند بەهۆی زۆری پشووەکان ئەو بڕیارە دەرکراوە تا بتواندرێت وانە و بابەتەکان تا کۆتایی ساڵ کەماوەیەکی کەمی ماوە تەواو بکرێن و قەرەبووی ئەو دواکەوتنانە بکەنەوە کە بەهۆی زۆری پشووەکانەوە ڕوبەڕووی لا کۆنگرێکی ڕۆژنامەوانیدا عومەر قادر جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک ڕایگەیاند. بڕیاری هەڵوەشانەوەی پشووی ڕۆژی شەمان گەیشتووەتە بەڕێوەبەریەتیەکەیان و لە هەفتەی داهاتووەوە پیڕەوی دەکەن. ئەوەشی خستە ڕۆژگە لە خوێندنگەکان بڕیارە سەرجەم دام و دەزگاکانی وەزارەتی پەروەردە ئەم بڕیارە بیانگرێتەوە. لە هەفتەی ئایندەوە واتە هەفتەی دوای دەستپێکردنی دەوامی ڕەسمی قوتابخانە و خوێندنگەکان دەوام ڕۆژانی شەمە بەردەوامە بێ هەتا نیهایەتی فەسڵی دراسی ئەمساڵ کە واتە شەمەی داهاتوو دەوامی ڕەسمیە بێ لە هەموو قوتابخانەکان لە هەموو خوێندنگەکان و لە هەموو مؤسساتی تەربەوی دام و دەزگا تەربەوییەکان ئەمە تەبیعی شمولی معاهد و کولیاتی شەکە هەمان بڕیاریان بەسەرە جێبەجێ ئەکرێ هەتا نیهایەتی ئەمساڵی دراسی واتە 2013-2014 نیهایەتی ئیمتیحانات. لە بەشێکی دیکەی کۆنگرا ڕۆژنامەوانیەکەدا جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک دەرکردنی بڕیاری هەڵوەشانەوەی پشووی ڕۆژی شەمانی بۆ ئەوە گەڕاندەوە. لەم ساڵدا پشووی زۆر هەبووە و نەتوانراوە وەک پێویست تەواوی وانەکان لە خوێندنگەکاندا تەواو بکرێت، بۆیە دەیانەوێت قەرەبووی ئەو پشووە زۆرە بکەنەوە. فترەکەمان کەمە دوو سێ مانگمان ماوە بۆ ئیمتیحاناتی نهایی تەلەڤەر لە زۆر موادا دواکەوتووە نەقسی میلاکاتمانە بۆ ئێمە بۆ تەعویزی ئەوە تەلەبە ئەبێ ئەم ماوەیە دەوام کات و بۆی هەموو مادەکان مەنهەجەکە تەواو بکە. باپی ئەو بڕیارەی لە وەزارەتی پەروەردەی عێراقەوە دەرچووە هەڵوەشانەوەی پشووی ڕۆژی شەمان تەنها بۆ ئەم ساڵە و دیار نیە کە بۆ خوێندنی ساڵی 2014-2015 پەیڕۆ بکرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.